جەمداو پیرۆزبای خۆشیان لە پێشمەرگەکان کردووە سەلامەتی و هەمیشە سەرکەوتنیان بۆ خواستن. لای خۆشیان وێزەکانی پێشمەرگە سوپاسی هاوڵاتیانیان کرد کە بەردەوام سەنگەرەکانی پێشمەرگەیان بیر نەکردووە و ڕایانگەیاند. پێشمەرگە ورە لە خۆڕاگری و دڵسۆزی هاوڵاتیان وەردەگرێت و ئەوان پاڵپشتێکی بێزن لە جەنگی دژبەتیرۆش. جیاواز لە تەواوی شار و شارۆچکەکانی دیکەی کوردستان لە یەکەمین ڕۆژی جەژندا ژمارەیەک لە هاوڵاتیان و مامۆستای ئاینی قەزای داقوق لە سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستان لەگە پارێزەرانی خاک و نیشتیمان مەراسیمی نوێژی جەژنیان ئەنجامدا و پاشان بە دڵخۆشی و دەست لە ملانێ جەژنیان لە یەکتر پیرۆز کرد. لە پەیامێکیشدا هێزەکانی پێشمەرگە وێڕای پیرۆزبایی جەژن لە خانەوادە و کەسوکارەکانیان هاوکات دڵنیاییشیاندایە دانیشتوانی قەزای داقوق و تەواوی کوردستان کە ئەوان گیان لە سەردەستانە سەنگەرەکان دەپارێزن. پیرۆزبایی جەژن لەم ئەڤاڵە قارەمانانە و ئەم هاوسەنگەرانە دەکەم کە لە سەنگەرەکانی بەرگری لە هێڵەکانی پێشەوە بەرگری لە خاچی کوردستان دەکەن. ئەمڕۆی جەژن بۆ ئەوان دوو جەژنە، جارێک کە بە ئەرشی خۆیان هەڵەسن، جارێکیش کە فراهەمی ئارامی و سەقامگیری بۆ خەڵکی کوردستان دەکەن تاکو جەژنەکەیان بە ئارامی بکەن. سڵاو ڕێز و جەژنە پیرۆزانیانی بۆ ماڵ و مناڵی خۆمان. لێرەوە دڵنیاییین بە هەموو خدانیشتوانی خەڵکی سنووری قەزای داقوق و کەرکووک کە بە ئارامی جەژند بکەن. ئێمە ڕۆڵەی ئەوانین بەرگری لە ئەوانەکەین لەم سنووریا و ناهەڵین دەستی تۆریسانی داعش بگاتە بستێ خاکی کوردستان. دڵنیایی خەڵکی ناوچەکە ئەکەینەوانێ هەتا ڕۆڵەکانیان لە سنوورەکە بن دڵنیا بن لەوەی کە بە بێخەم بۆ خۆیان لە ماڵی خۆیان جەژنی خۆیان پیرۆزکەندا کەس و کار و خانەوادەکانیان. لەلایەکی دیکەوە و هەر لە قەزای داقوق ئەندامێکی ئەنجومی نوێنەرانی عێراق و کۆمیتەی ڕێخستنی داقوق سەنگەر بە سەنگەری هێزەکانی پێشمەرگەیان لە سنووری قەزاکە بەسەر کردەوە و جەژنە پیرۆزەیان لێکردن. بە باشمانزانی یەکەم ڕۆژی جەژن لە سەنگەرەکانی پێشەوەی پێشمەرگە لەگەڵ پێشمەرگە قارەمانەکان کوردستان و هێزەکانی هەفتای یەکێتی نیشتیمانی کوردستان جەژنە پیرۆزە بکەین و لەگەڵیانە ئەو ڕۆژە ببنێسەر وەک چین و توێژەکانی داقۆق بە باشمانزانی وەکو ئەرکی سەرشانمان لەگەڵ ماڵ و مناڵەکان خۆمانە نەبین چۆن ئەوان ماڵ و مناڵی خۆیان جێیشتووە ئاوا لەم لێواری چیای حەمرینە بەرگری لە خاکی و نیشتیمان دەکەن. هێزی پێشمەرگەی کوردستان ئەو هێزەیە کە هەموو کات سەنگەرەکانی خۆی بەلاوە گرنگ بووە و لە جەژن و بۆنەکانیشدا هەمیشە لە سەنگەرەکانی بەرگری ماونەتەوە. لەم جەژنەشدا پێشمەرگە قارەمانەکان لە سەنگەرەکاندا جەژنیان کرد و جەژنە پیرۆزەیان لە یەکتر کرد. بۆ پیرۆزکردنی جەژنی قوربانۆڤ دەیکی